بەشێکە لە گەڕەکی هەژارنشینی پەنجاعەلی لە شاری کەرکووک. ئەفسەرێکی باڵای سەردەمی بەعز دەرکەوتووە و دەیەوێت لە ڕێگای دادگاوە دانیشتوانەکەی دەربکات. ئەفسەرەکە دەڵێت زەوی ناوچەکە بە تاپۆ و موڵکی منە و سکاڵای تۆمار کردووە. 25 سەرۆک خێزانی گەڕەکەکە فەرمانی دەستگیرکردنیان بۆ دەرچووە. سیانیان دوای دەستگیرکردن بە کەفالەتی 5 ملیۆن دینار ئازاد کراون. باشە کوا ئەتاپۆ کۆنەکەی منش القاقبز لەسەرما من دوو قاشم نییە القاقبز لەسەرما لەگەڵ یەکێک شەلەل یعنی دوو قاچیشی نییە یعنی بەعربانەیە لەگەڵ شوار ئافرەت وتێتی هەر 100 متر 12 ملیۆنم گەرەک لێەوە یا ماڵەکان چۆڵکەین باشە ئێمە لە چۆم 12 ملیۆن بێنین ئێمە هەمووی لێرە هەمووی خاوەن فەقیر و کاسب و بە قورئان هەیە نییە نان بیخوا. خێزانەکانی دیکەش لە ترسی دەستگیرکردن ماڵەکانیان چۆڵ کردووە. ئەم قفلانە ئەم ماڵانە هەمووی ماڵیان بەجێهێشتووە هینیان قەبزیان لەسەر دەرچووە ئەم ماڵەیە ئەو ماڵەیە ئەوەی ترە ئەتر نیوەی کۆڵانەکە ڕای کردو بەڕاستی لە ترسن لە هینەکە لەمە پێشتر قەبز دەرچوو لەسەر ماڵەکان 25 ماڵ کات حەزب بەعسیێن مەسوولە گەورە بە ئیسا تێ وڵا 25 دوانم ئەرزمەیە کشی فەقیر و فەقەرا وڵا دەرچن ئەو ڕاتەوە تهدیدەکە گەڵی حکوومەت کەرکووک شتێن بۆ نەکە لە بەغاوە قووە دێنم خانکان ڕۆخنم وا سەرچارە. سعید حەمۆ بە پلەی فەریق ساڵی 1972 فەرماندەی فیرقەی 2 سوپای عێراق بۆ لە کەرکووک. ساڵی 1970 لە چوارچەوەی پرۆسەی تعریبدا زەویەکەی وەک دیاری پێدراوە. ساڵی 2023 لە سەردەمی ڕاکان جبووری تاپۆی زەویەکەی بۆ نوێ کراوەتەوە و ئێستا لە ڕێگەی دادگاوە داوای پارە یان چۆڵکردنی خانۆکان لە خاوەنەکانیان دەکات. کێشەی گەڕەکەکەم بۆ پارێزگاری کەرکووک باس کرد. بەڵێنی دا ڕێگە نەدات ئەو هاوڵاتیانە خانووەکانیان پێچۆڵ بکرێت. ئەم ئەرزانە کاتی خۆی دراوە و پێشتر قەراری مەجلسی محافەزە هەبووە کە ئەو منتیقەیە بۆ ئاوارەکان تەرخان کراوە و ئەو حەق تەسەرروفە بە معنای تاپۆ نییە بە معنای حەقی تەسەرروفی زراعیە و حەقی تەسەرروفی زراعی نابێ یەک بینایی لەسەر کات نابێت تەنانەت سیاجشی لەسەر بکات بۆیە ئەو داوای ئەو کردێتی مردوودەکەی لەسەر خۆیەتی و هاوڵاتیەکانیش لەناو خانوەکانی خۆیان نەبێ کەس بۆی نییە لە پرسینویان لەگەڵام. ڕوبەری زەویەکە 27 دۆنمە و ڕەگەزەکەی کشت و کاڵیە موڵکی دەوڵەتە. ساڵی 2005 ئەنجومەنی پارێزگای کەرکووک بڕیاریدا بۆ نیشتەجێکردنەوەی ئاوارە گەڕاوەکان بەکاربهێنرێت. ئارام جەمال، زوومی کەرکووک.